بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان السلام علیکم ورحمة اللە وبرکاته. گەیشتین بە کتاب و صلاة الجماعة. لەم کتابە باس لە نوێژی جەماعەت دەکا، نوێژی بە کۆمەڵ. بەر لەوەی بچینە سەر مەتنەکەی، بوونی بەڵگە لەسەر نوێژی جەماعەت، ئەو ئایەتەی سوڕەی نیسا لە ژمارە 102، خوای گەورە دەفەرمێ وَإِذَا كُنْتَ فِيهِمْ فَأَقَمْتَ لَهُمُ الصَّلَاةَ. ئەو ئایەتەش باس لە صلاة الخوف دەکاتن، یعنی لە حالەتی کەوا ترس هەبیتن، حالەتێک کەوا مسلمانان لە حالەتێکی ناخۆشدا بن، لەو حالەتەی کەوا فەرمان یعنی بە پێغەمبەر صلی الله علیه وسلم کراوە کەوا چی بکە؟ کەوا فأقمت لهم الصلاة، چیان بۆ بکەی؟ پێشنوێژیان بۆ بکەیت. جا زانایان دەفەرموون مادەم فەرمان کرابی لە کاتی ترسا پێشنوێژیان بۆ بکەیت و نوێژ بە جەماعەت بکرێ، لە حالەتی ئەمن و خۆشی ئەوە ئەولاترە، ئەولاترە کەوا نوێژەکان بە کۆمەڵ بکرێتێن. وە هەروەها لە فەرموودەیەکی صەحیحی کە ئیمامی بوخاری و موسلیم گێڕایتیانەوە لە عەبدوڵڵای کوڕی عومەر ڕەزای خوای لێ بێ کە دەفەرموێ ان رسول اللە صلی اللە علیه وسلم قال صلاة الجماعة تفضل صلاة الفذ بسبع وعشرین درجە. نوێژی بە کۆمەڵ فەضلی زیاترە لە نوێژی تاک، فەذ یەعنی تاک، فەرد، بە چەند دەرەجە نمرە؟ بە 27، 27 دەرەجەی زیاترە. و لە ڕیوایەتێکی تر کە ئیمامی موسلیم دەگێڕ دەفەرمێ افضل من صلاة الفذ، یعنی چاکترە لە چێ؟ لە نوێژی تاک. لە ڕیوایەتێکی تر کە ئیمامی بوخاری و موسلیم گێڕایتیانەوە دەفەرموێ بخمس وعشرین درجە، بە 25 دەرەجە. نوێژی جەماعەت بە 25 نمرە دەرەجە پلەی زیاترە. جا لە مەزهەبی ئیمامی شافعی دەرێ لەبەر ئەوەی لە فەرموودەکەی پێغەمبەر صلی اللە علیه وسلم وشەی تفضل الافضلیە یعنی باشتر، باش، باشتر، مادام ئەفضلیەت بەکار هاتیە دەرێ تقتضی الندبیە یعنی حوکمی نوێژی کۆمەڵ بە کۆمەڵ چیە؟ سوننەتە. سوننەتە پشت بەستن بەم دوو فەرموودەی کە تازە بۆ ئێوەی بەڕێزمان خوێندەوە. جا لێرە لە ڕیوایەتێک دەرێ 25، لە ڕیوایەتێک دەرێ 27. ئیمامی نەوەوی لە مەجموعە ڕەحمەتی خوای لێ بی دەفەرموێ مونافات نییە، یانی هیچ جیاوازییەک نییە لە نێوان سەبارەت بە 25 یان 27، لأن القلیل لا ینفی الکثیر، یانی 25 مانای ئەوە نییە کە 25 ە 27 نابیتن. و هەروەها دەڵێ دەکرێ بیدایەت فەرموودەی یەکەم 25 بی دواتر بووبێتە فەرموودەی دوای ئەو کە 27 بی بە زیاتر. یان هەندێکیان دەرێن ناوە بە اختلاف المصلین، یعنی حالی مسوڵمانەکانی کە نوێژ بە کۆمەڵ دەکان بەوان دەگۆڕدرێ، هەیە 25 هەیە 27. پێغەمبەر درودی خوای لەسەر بێ 13 سال لە شاری مەکەی پیرۆز ماوە. لەو 13 ساڵەی سەرەتا دوو نوێژی دەکرد، نوێژێکی بەیانیان و نوێژێکی ئێواران. دواتر یەعنی بە مانگێک و بە ساڵ و نیوێک یان ساڵێک و دەڵێن 13 مانگ، هەندێک دەڵێن 16 مانگ بەر لە هیجرەت کە نوێژی واجب کرا، لەبەر ئەوەی مسوڵمانان لەوێ دەسەڵاتیان نەبوو، حوکمی نەبوو، نوێژەکان بە تاک دەکران، بە کۆمەڵ نەدەکرا. لەبەر ئەوەی نوێژی تاک قوڕەیش لێ نەدەگەڕا بە ئاسانی بکرێ، سزای ئەوەی کەوا نوێژیان بە جەماعەت بە کۆمەڵ بکردبایە. بەڵام پاش ئەوەی کە هیجرەتی کرد ئەوا لەوێ بە بەردەوامی پێغەمبەر صلی اللە علیە وسلم تا لە ژیانی بوو نوێژەکانی هەمووی بە جەماعەت بووە. ئەقەلی جەماعەتیش بە دوو کەس دەکرێ، ئیمام و مەئموم، یعنی دوو کەس بن دەتوان نوێژی خۆیان بە کۆمەڵ بکەن و ئەولاتریشە بیکەن بە کۆمەڵ، یعنی بە تاک نەیکەن. و هەروەها دەڵێ ئەگەر هات و نوێژێک 10,000 کەس بیتن و. و نوێژێکی دوو کەس بن سەبارەت بە ئەفضەلیەتەکە هەر 25 و 27 دەرەجەکەیە هەر ئەوەندە یعنی بە ژمارە و کەمی نابی هەرچەندە دواتر دەخوێنین ئەگەر جەماعەتێک ئەفضەلتر بی زۆرتر بن ئەوە باشترە لەوەی کەوا دوو کەس بن. لەبەر چی ئەوش لەبەر هەندێک هۆکار یانی چەند موسڵمانان زیاتر لەگەڵ یەک نوێژ بکەن و لێکتر نزیک بن و ئاگایان لە حاڵی یەکتر بن ئەوە باشتر لەوەی دوو دوو نوێژ بە تەنیا بکرێتن. ئینجا دەچینە سەر مەتنەکەی دەفەرموێ هی هی یعنی صلاة الجماعة نوێژی بە کۆمەڵ فی الفرائض لە پێنج نوێژە واجبەکە کە باسمان کردیە لە کتاب الصلاة غیر الجمعە لە پێنج فەرزەکە تەنها چی لێ دەردێنی؟ جومعەی لێ دەردێنی حوکمەکەی چیە؟ سنة مؤکدە سونەتێکی مؤکدە یعنی نوێژی جەماعەت لە پێنج فەرزەکە جگە لە نوێژی هەینی حوکمەکەی چیە؟ سونەیەکی مؤکدە کەوا بۆ پێی ئەو فەرموودەی تازە خوێندمانەوە. قیلێک هەیە لە مەزهەبی ئیمامی شافعی، وقیل هی صلاة الجماعە فرض کفایە للرجال، فەرضی کفایە یانی ئەگەر دوو کەس هەستان نوێژەکەیان بە کۆمەڵ کرد ئەوا گوناحەکە لەسەروانی تر لادەچی، بەڵام ئەگەر هەر هەموویان نوێژیان بە تاک کرد لەسەر ئەم قیلەیە گوناحبار دەبن گوناحبار دەبن. پێغەمبەر درودی خوای لەسەر بێ لە فەرموودەیەک کە ئیمامی ئەبو داود و ئیمامی نەسائی گێڕایتەنەوە دەفەرموێ ما من ثلاثة فی قریة ولا بدو چ سێ کەس هەبن لە گوندێک یان لە ژێر ڕەشماڵێک لا تقام فيهم الجماعة ئەو سێ کەسانە نوێژ بە جەماعەت نەکەن إلا قد استحوذ عليهم الشيطان إلا غلب الشيطان يعني شەیتان بەسەریاندا زاڵ بووە بۆیە نوێژی بە کۆمەڵ ناکەین ناکەن بۆیە پێغەمبەر درودی خوای دەفەرموێ فعلیک بالجماعة بڕۆن نوێژی جەماعەت بکەن فإنما یأکل الذئب من الغنم القاصیە چونکە دائما تەبیعەتی گورگ وایە چ مەڕێک لە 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 کۆمەڵدا ببڕێ ئەوە دەبتە خواردنی خواردنی گورجی جا نوێژی بە جەماعەتیش هاندانە بۆ ئەوەی کەوا کەسەکە ان شاء اللە بە بەردەوامی نوێژەکانی خۆی بە ڕێکوپێکی بکا، بەڵام ئەگەر نوێژت بە تەنیا کرد یعنی بۆ شەیتانی ئاسانترە کەوا هەڵت بخەڵەتێنی فێرت لێ بکاتن. کەواتە حوکمەکەی چ بوو؟ گوتمان سوننەی موئەکەدەیە. بە بەڵگەی چ ئەو دوو فەرموودەی تازە خوێندمانەوە ئەفضەلیەتی تێدا، ئەفضەل یعنی باشتر، لە زمانی عەرەبیش دائیمەن باش و باشتر ئەو مانای واجب بوونیەت ناداتن. ئه فتجب بحیث یظهر الشعائر بۆ ئەوەی یعنی کە دەرێن تەجیبو مەبەستمان ئەو کەسانەی کە دەیکەن لەسەر قەولەکەی کە فەرض الکفایەیە گوتمان کەسانێک پێ هەربستن واجب دەبیتن بۆ ئەوەی کە لەسەروانی تریش لا بکەوێت لەسەر قیلەکەی تازە باسمان کرد بۆ ئەوەی چ دەربخاتن شعائری جەماعەت دیارە نوێژی جەماعەت شەعیرەیەکە لە شەعائیر دروشمێکە لە دروشمەکانی ئیسلام، مسوڵمانان بەهۆی ئەو دروشمەیە جیا دەکرێنەوە لە غەیری خۆیان، لە چێندەرێ فی القریە لە گوندێک، جا ئەو گوندە کچکە بێ گەورە بێتن. فإن امتنعوا كلهم ئەگەر هەموو گوتیان کاکە ئەمە نوێژێ دەکەین لە ماڵێ بەڵام بە جەماعەت ناکەین. ئەوە یەعنی چیە؟ یەعنی شەعیرەیەک لە شەعائیر ئیسلام دروشمێ لە ئیسلام چی لێ هات پەکی کەوت وەنیە؟ دەفەرمێ قوتیلو چیان لێ دەکرێ ئەوانە دەکوژرێن ئەوانە دەکوژرێن ئەگەر هاتوو بەڵام چێ قاتلهم الامام ئەویشەی دەکا ها ئیمامی مسلمانان یان نائبی ئیمام نەک تاک تاک نابی بچی برێ وڵا و تاکێکی مسلمان بچێتە گوندێک برێ وانە نوێژ بە جەماعەت ناکەم دەست کاتە چەکێک برێ وڵا من دایان کوژمەوە نەخێر زانایان دەفەرموون ئەویشی ئیمامی مسلمانانە نابێ تاک بە تەنیا ئیشە بکاتن کەواتە سونەتە بەڵام دروشمێکە لە دروشمی ئیسلام عنی نابی نەکرێ نابی نەکرێ نا ئەخر ئەمە لێرە حکمی ئەسڵەکەی لە مەذهبە سنەی موئەکەدەیە قیلێکمان هەبوو لە مەذهبی شافعی گوتی چیە فەرضی کیفایە شەعیرەیە دەبی بکرێتن یعنی عەلە ئەقل لە گوندێک دوو کەس نوێژەکەی بکەن ونیە ئەدیۆگە هیچ نەیکرد ئەو دروشمێک پەچی دەکەوێتن جیاوازە لەگەرەوەی برێی واجبە کە گوتت واجبە دەبی هەر هەمووی چیا بچی بچی نوێژ بێت کۆمەڵ بکە کاکە. ئەخر ئەوە هەندێک جار لەسەر ئەو ڕێیە کە دەرێ نوێژی جەماعەت واجبە، ئەگەر ئەتوو بە تەنیا کردت نوێژەکەی تو لەسەر ئەو ڕێیە قبوڵ نییە. ئێجا با بزانین سەبارەت بە پیاو و بە ئافرەت بۆ کامەیان تەئکید کردن زیاتر کراوە جەخت کراوەتەوە؟ دەفەرمێ ولا یتأکد الندب للنساء تأکده للرجال ئەوەی کە تەئکید کرایتەوە بۆ پیاو ئەوە تەئکیدترە لەوەی کەوا بۆ کێ؟ بۆ ئافرەتان فی الأصح لەبەر ئەوەی پیاوان بە حوکمی ئەوەی لە نوێژی جەماعەت زیاتر دەتان بێنە دەر هەندێک التزاماتی ئافرەت لە ماڵەوە هەیتی پیاو نیتی ها جارەها منداڵ بەخێوکردنە شیردانە ئامادەکردنی هەر شتێکی ترە ئافرەت زیاتر خەریکی ئەم کارانەیە بەڵام پیاو ئەم جۆرە کارانەی نییە. بۆیە سەبارەت بە ئافرەتان بە هیچ نەوعێک نە واجبە و نە ئەوەیە. قلت الأصح ئیمامی نەوەوی دەفەرموێ ڕەئی ئەصح ئاگادار بن المنصوص کە بە نەص هاتبێتە نەصی ئیمامی شافعی أنها فرض کفایە للرجال الأحرار نوێژی جەماعەت بۆ پیاوان دەرێ فەرضی کیفایە یعنی بە سوننەی موئەکەدەکە قایل نەبوو بردیە چێن دەرێ فەرضی کیفایە هەندێک پێی هەستن لە سەروانی تر لادەکەویتن هەروەکو بەو فەرموودە ئیمامی ئەبو داود و ئیمامی نەسائی تازە گێڕان ماوە و لەسەر ئافرەتانیش واجب نییە وقیل قیلێکمان هەیە حتی لە مەذهەبی ئیمام شافعی دەفەرموێ فەرض عین فەرضی چیە؟ سەر هەموو تاکێکی موسڵمانی بالغی عاقل دەبی چ بکا؟ نوێژی بە کۆمەڵ بکاتن. واللە اعلم. بە بەڵگەی چی؟ ئەو فەرموودەی کەوا ئیمامی بوخاری و موسلیم گێڕایانەوە، بەیانیەکیان پێغەمبەر صلی اللە علیە وسلم چوو پێشنوێژیان بۆ بکا، بینی هەندێک هاتبوون بۆ نوێژی کۆمەڵی بەیانی، بەڵام مەجموعەیەکی نەهاتبوون. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی لقد هممت ان آمر بالصلاة فتقام درێ هیمەتی ئەوەم کرد یعنی بڕیاری ئەوەی بدەم کەوا کەسێک پێشنوێژیان بۆ بک قامەت بکرێ و پێشنوێژیان بۆ بکا ثم آمر رجلا فیصلی بالناس کەسێک بێ پێشنوێژیان بۆ بکاتن بەڵام من چی بکەم یعنی کەسێک بێ پێشنوێژیان قامەت بکرێ و کەسێک بێ پێشنوێژیان بۆ بکا ثم انطلق معی برجال پیاوانێک لەگەڵ خۆم بیان بەم معهم دەفەرمێ حزم حزم من حطب یانی بارەدارێک خڕکەمەوە إلى قوم بۆ ئەو قەومەی بکەم ببەم لا يشهدون الصلاة کە نەهاتن نوێژی بە کۆمەڵ بکەن دەفەرمێ فأحرق عليهم بيوتهم بالنار تاوەکو ماڵەکانیان بەسەر سەریان تا چ لێ بکەم بسووتێنم. مەزهەبی غەیری ئیمامی شافعی ئەوانەی کە دەڵێن نوێژی جەماعەت واجبە ئیستدلال بەو فەرموودەیە دەکەن. بە هەمان شتیش مەزهەبی ئیمامی شافعی بە هەمان حەدیث چ دەکا؟ ئیستدلال دەکا. ئەوان دەڵێن واجبە، لە مەزهەبی ئیمام شافعی دەفەرموێ واجب نییە. ئاخر ئەوان دەڵێن خەریکە پێغەمبەر سەلام ئاگریان لەسەر پشتی بکاتەوە بیانسووتێنی. دەڵێ پێغەمبەر سەلام ئەگەر واجب با چی لێ دەکردن؟ دەیسووتاند. بەس مادام نەیسووتاند واجب. یعنی یەک حەدیث کە هەردوولا دەیکاتە بەڵگە بۆ خۆی. نوێژ دائیمەن لە چێ بکرێ بە جەماعەت ئەفضەلیەتی باشترە وفی المسجد نوێژی کۆمەڵ لە مزگەوت بکرێتن ئەفضەلیەتی زیاترە لغیر المرأة بۆ ئافرەت نا یعنی بۆ پیاوان لە مزگەوت بکرێ بەس بۆ ئافرەتان لە چێ بکرێت لە ماڵ ئەوە ئەفضەلترە باشترە. دە جەماعەتی ئافرەتان و یان نێرە مووک ئەوانەی کەوا برێن هەم نە ژن و نە پیاون کە خونثایان پێ دەگوترێ ئەوانە لە ماڵ بۆوان ئەفضەڵتر و چاکترە. پێغەمبەر درودی خوای لەسەر بێ لە فەرموودەیەکی صحیح دەفەرموێ صلوا ایها الناس فی بیوتکم ئەی خەڵکینە نوێژ لە ماڵەکانتان بکەن فان افضل الصلاة صلاة المرء فی بیته الا المکتوبە باشترین نوێژ ئەوەیە کە لە ماڵ بکات تەنها چ نەبی واجب نەبی کەواتە نوێژی واجب ئەفضل لە چێندەرا لە مزگەوتا بکرێتن لەبەر ئەوەی مزگەفت یعنی شوێنێکی پیرۆزە و شوێنێکی پاکە و شعیرە لێ دەکرێ و خەڵک موسڵمانان لەوێ کۆ دەبن و یەکتر دەبن و لە حاڵی یەکتر دەپرسن و کەسێک پێویستی بە یارمەتیە یارمەتی بۆ کۆ دەکەن و یارمەتی دەدەن ئاگایان لە حاڵی یەکتر دەبیتن. ئینجا ئایا بچینە مزگەوتێک کە زۆرینەی خەڵکی لێ یا مزگەوتێکەوە ژمارەی کەمە بچین کامە باشترە؟ دەفەرموێ وما کثر جمعه افضل ئەو مزگەوتەی زیاترینی نوێژ خوێنانی لێیە ئەوە باشترە ئەوە باشترە. پێغەمبەر صلی اللە علیە و سلم دەفەرمێ، صلاة الرجل مع الرجل ازکی من صلاته وحده، نوێژی موسڵمانێک لەگەڵ موسڵمانێک باشترە لەوەی کە بە تەنیا بیکات، و صلاته مع الرجلین ازکی من صلاته مع رجل، نوێژ لەگەڵ دووان باشترە لەوەی نوێژ لەگەڵ کێ؟ لەگەڵ یەک کاس. وما کان اکثر فهو احب الی اللە، چەند زیاتریش بووی ئەوە خۆشەویسترە لای خودای پەروەردیگار. ئیلا جار وەها هەیە دەڵێ کاکە مامۆستا ئەو مزگەوتە زۆری خەڵک لێیە ئەو مزگەوتە ژمارەیان کەمە ئەمن ناچمە ئەو مزگەوتەی لەبەر دوو شت هەیە کە باس دەکرێ لە دوو حالەت هەیە تو ناچیا ئەو مزگەوتەی کە زۆری لێ دەچێ کەمەکەی ئیلا لبدعة إمامه ئەو مزگەوتەی کە خەڵکی زۆر لێیە مبتدعە ئیمامەکەیان چیە مبتدعە. بەڕێزان بابەتی بیدعە بابەتێکی دوور و درێژە و خلافێکی زۆری لەسەرە و لەوانەیە هەر مەجموعەیەک بە شێوەیەک بیدعە پێناسە بکەن تا یعنی والله أعلم ئەوەی بەندە لێی تێگەیشتبی هەر شتێک ئەسلی لە شەریعەتە هەبی لە قورآن و سوننەتا ناتوانێت بە بیدعەی دابنیت هەر شتێک ئەسڵێکی هەبیتن ئەگەر هاتوو هیچ ئەسڵیشی نەبوو ئەو کاتی دەبتە چێ؟ دەبتە زیادە دەبتە زیادە بۆیە شڕاحی حەدیث دەفەرموون ئەو کاتیش بدعەتیەکە مەگەر ئیمامەکە مبتدع بی بەڵام بە بدعەیەکی کەوا لا یکفر تەکفیر نەکرێتن یعنی بۆ نمونە باس دەرێک کە معتەزیلیین ئەوە لە ئێستا هەر کتابەکەشتان بۆ باس دەکەم یعنی ئیمامی مزگەوتەکەی معتەزیلەیە یان قەدەری یان وشەی وەڕافیضیشی بەکارهینایە چونکە ڕافیضی لە ناو شیعەی ئەشەدترن وەنیا ئیمامی ابن حەجەری هەیتەمی لە تحفەی محتاج لەوێ هیناویەتەوە و شیهابەدین ڕەمەلیش لە نیهایەت المحتاج باسی کردیە کە ئەو سێ فیرقەی هیناون بە کافر دانەندراون ئەو سێ فیرقە ئاگادار بە کەس تەکفیری عمومی ئەو فیرقانەی نەکردیە عموم تەکفیر نەکرایە بەڵام ئاحادێک لەوانە کوفرێک بکاتن زاروها گوتیتیان کاکە عەمەلەکەت کوفرە عەمەلەکەت کوفرە جا بۆیە لبدعة إمامه دەرێ التي لا يكفر بها كمعتزلی و قدری و رافضی. باش نەچویە ئەو مزگەوتەی لەبەر ئەوەی ئیمامەکەی چ بوو ئەگەر چ ژمارەشیان زیادەیە چونکە بیدعەتیە مبتدعە. جاری وەها هەیە ئەو حالەتی دووەم ئەو تعطل مسجد قریب لغیبته مزگەوتێکی نزیک هەیە ئەو مزگەوتە نزیکە مزگەوتە نزیکە ژمارەی کەمە کەسێک هەیە لەو گەڕەکەی شوهڕەی زۆرە، شوهڕانی بەناوبانگە. ئەگەر ئەو کەسە بستە مزگەوتە زۆرەکەی، ئەو مزگەوتە چی لێ دێ؟ نوێژی لێ ناکرێ. خۆی ئەسڵ وابوو بچێ چێن دەرێ؟ چ زۆرەکەی. بەڵام ئەگە وە چووە وێ ئەو مزگەوتە چی لێ دێ؟ تعطیلە بی، یعنی هەر بەتاڵ دەبی. چ بکەی باشە؟ ئایا بەرێ ئەو مزگەوتە تعطیل بی بچینە وێ خر بنێ؟ نا. با ئەو مزگەوتە ئاوەدان بی. ئیلا ئەو تعطل مسجد مزگەوتێکی قەریبە بەڵام بەتاڵ دەبی لەبە چ بەتاڵ دەبی لەبەر ئەو کەسەی جا ئەو کەسە کەسێکی عالمێکە ئیمامی مزگەوتە صالحێکە پیاو چاکێکە هەر شتێکە کەواتە لەو حالەتەش ئەتوو بۆت هەیە بۆت هەیە ئەو کەسەکە کەسەکە بۆی هەیە ئەو کەسێکە ئەوەیە بچێتە ئەو مزگەوتێ بۆ ئەوەی تعطیل و بەتاڵ نەبی قەینا با ژمارەیان کەمتر بی با مزگەوتی بەرامبەرەکە ژمارەیان چیە زیاتر بی بەس بۆ ئەوەی ئەو مزگەوتە عەتەڵ نەبی ئەوەش بەڵگەیە لەسەر ئەوەی کە هەوڵ دەی موسڵمانان دائیمەن مزگەوتەکان ئاوەدان بکرێتەوە با مزگەوتەکان ئاوەدان بکرێتەوە. چۆن ئەمە بە جەماعەت ڕادەگەین لە چ کاتێک؟ دەفەرمێ وإدراك تكبيرة الإحرام لەگەڵ چێ مع إمام فضیلە ئەتوو ئەگەر گەیشتیە تەکبیرەی ئیحرام، تەکبیرەی ئیحرام یەکەم شتە وەنیە دوای نیەت نیە شتێکی بە دڵە دەگوترێ یعنی کە تو گەیشتیە اللە اکبر ئیمامی ئەوە ئەتوو فەضیلەی خۆت بەدەست هینا لەبەر ئەوەی لە سەرەتا پێگەیشتی. فەرموودەیەکمان هەیە کە ئیمامی ترمذی دەیگێڕتەوە لە ئەنەسی کوڕی مالک کە پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرموویەتی ما من صلی لله اربعین یوما هەر کەسێک 40 ڕۆژان بۆ خودای پەروەردگار بکا فی جماعة ئەو نوێژە لە جەماعەت بکا. بەڵام لە چێن دەرێ یودریک تەکبیرەتە الأولى، یەعنی لە لەو چ ڕۆژەی هەموو نوێژەکانت لە چ ئامادە بووی؟ لە تەکبیرە ئیحرام بی. دەفەرمێ کتب له براءتان، دوو بەڕائەتی بۆ دەنووسرێ، براءة من النار و براءة من النفاق. هەم لە مەسەلەی نیفاق خوای گەورە بە دووری دەخا، هەم لە مەسەلەی ئاگر خوای گەورە ان شاء اللە هەموومان لەم دوو شتە بە دوور دەخیتن. چۆن ئەمە پێ ڕادەگەین؟ وانما تحصل، یانی ئەو فەزیلە بە چ بەدەست دێ؟ بالاشتغال بالتحرم، یانی خۆت ئامادەکردن بڵێی اللە اکبر کەنجی وە دەڵێی عقب تحرم امامه، ئیمام گوتی اللە اکبر ئەتوو یەکسەر لە دواوی اللە اکبر. یانی ئینسان لە تەکبیرەی ئیحرام لەوێ بیتن، چونکە پێغەمبەر درودی خوای لەسەر بێ لەو فەرموودەی کە ئیمامی بوخاری و موسلم گێڕایتیانەوە فەرموویەتی انما جعل الامام لیؤتم به، یعنی چیە لیؤتم؟ یعنی بۆ بە گوێی بکەیت. فاذا کبر فکبروا، فا فای عاقبەیە، کە وتی اللە اکبر ئێوەش لە دوای ئەو بڵێن اللە اکبر. ئەوە یعنی چۆن ئەمە پێڕادەگەن بە تەکبیرەی ئیحرام؟ قیلێکمان هەیە دەڵێ دەتوانی ئەتو ئەو ئەجر و پاداشتە بەدەست بینی بە چ کاتێک؟ بئیدراکی بعض القیام، یعنی کە تو چووی هێشتا ئیمام نەچوویتە ڕکوعی، هەر ئەتو ئەو فەزیلە لەسەر ئەو قیلەی ئەو فەزل و پاداشتەت هەر بەدەست دەینی لێت ناڕواتن لەبەر چی؟ چونکە قیامیش لانه محل التکبیرە الاولی، چونکە لەو قیامەی ئیمام چی گوتیا؟ تەکبیرەی ئیحرامی کردووە. ئەوە قیلێک. قیلێکی تر کەمێک یعنی دڵخۆشی تێدایە، دەرێ تحصل بإدراک بعض القیام، ئەوە ئەو یەکەم بوو وەنیە؟ ئی دووەمیان دەفەرمێ هەر ئەوەی یەکەمیان بئیدراک بعض القیام، ئی دووەم وقیل بئول رکوع، یەعنی لە سەرەتای رکوعت و سەرەتا ئەوەلی رکوع، یەعنی کە دەرێ اللە اکبر نەک ئەتوو کاکە بگەیە رکوعی ئەو ڕکعەتەکەت بۆ حسابە نیە، بەس ئەتوو لە سەرەتای رکوعەکەی پێ ڕابگەیت. لەبەر ئەوەی حیکمەتەکە چیە؟ چونکە حوکمی وی حوکمی ڕکعەتەکە حسابە، چونکە تۆ کە بە ڕکوعی ڕاگەیشتی کەئەنەما ڕکعەتەکەت بۆ حساب دەبیتن. والصحیح، ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ فەرمێ صحیح ادراک فضیلە الجماعە ما لم یسلم. یعنی فەضیلەی جەماعەت لە دەستت ناچی مادام ئیمام سەلامی نەدایتەوە. بەڵام ئاگادار بن سەلامی یەکەم ها، چونکە سەلامی دووەم سوننەتە، سەلامی یەکەم واجبە. کەواتە مادامە تو ئیشاءاللە مادام سەلامینە. بەڵام بانی بەڕێزان ئینسان دەبێ ئەو شتەش بزانێ کەسێک هەموو نوێژێکی جەماعەتی لە پێش سەلامدانەوە بگاتێ و کەسێکیش لە تەکبیرەی ئیحرام لەگەڵ دابی لە ئەجر و پاداشتا وەکو یەک نییە. کەسێک لە تەکبیرەی ئیحرام اللە اکبر و کەسێک چارێکە 20 دەقە پێش بانگدان لەوێ دانیشتیا وەکو ئەو نییە، چونکە ئەوە ئینتیزاری چ دەکا؟ ئەوە هەمووی یعنی یعنی ئەوە مانای ئەوە نییە کەسەکە تەمبەڵ بی دەقەی نییە دەی مادام بەس بە سەلامی ڕاگەیشتم بە جەماعەت ڕاگەیشتم، نەخێر پێ ڕاگەیشت لا شەکاوە بەس چیا ئەجر و پاداشتی وەکو ئەو کەسە نییە کەوا لە تەکبیرە و ئیحرام و پێش تەکبیرە ئیحرام دانیشتێ و دوعا دەکا دەستی بەرز کردەوە. ئینسان با هەوڵ بدا ئەو ئەجر و پاداشتانە لە دەست خۆی نەداتن. دوای ئەوەی دەچینە سەر ئەوەی ئایا ئیمام لە نوێژا ئەسڵ وایە یعنی نوێژەکەی بە خەفیفی بکا کەمێک بە خەفیفی یان کاوە خۆ عەجەلەی هیچی نەبێ، دەفەرمێ وليخفف الإمام، سونەتە ئیمام خەفیف بکا مع فعل الأبعاض والهيئات، بەڵام ئاگادار بن کە تو تەخفیف دەکەی نابێ کاریگەری لەسەر هەیئات و ئەبعاضەکان بێ. بەڕێزان ئەبعاض و هەیئات ئەمە باسمان کرد لە دەرسی دەرسانی ڕابردوو. ئەبعاض هەر کردەوەیەکی نوێژە ئەگەر ئەتوو لە دەستت چوو بە سوزدەی سەهو پڕ دەکرێتەوە. چوو چی بوون؟ دەی کاک عومەر بەڵێ قنوت تەشەهودی یەکەم یان جلوس ڕاوەستان بۆیان ئەوانە ئەوانە پێیان دەگوترێ ئەبعاض، كل ما يجبر ترك. هەیئاتیا هي سنن. الصلاة التي ان ترکها المصلی لم یعنی یسوز سجود لها. هەیئات ئەوێت و سوجدەی بۆ نابەیت ئەگەر نەشی کەیت. یعنی بۆ نمونە لە ناو ڕکوعا زیکرەکان هەیە وەنیە؟ ئەتوو ئەگەر ئەوەش نەبیت ئەوە پڕ ناکرێتەوە. کەواتە کەسێک ئەگەر بیەوێ نوێژی جەماعەتیش خەفیف بکا نابێ کاریگەری لەسەر چ هەبی؟ لەسەر ئەبعاض و لەسەر چی؟ ئەجە لۆ باسی ئەبعاضی کردەوە ڕوکنەکان هەر هیچ. نابی فاتیحەی وە بخوێنی کە ئەنەما دوو کەسی کەتینە دوای زوو تەواو نەکا دەیگرنەوە هەندێک نوێژ یانی بەداخەوە نەخێر نوێژەکان دەبێ مافی خۆیان پێ بدەیت. درودی خوای لەسەر دەفەرمێ اذا اما احدکم الناس فلیخفف هەر یەکەک لە ئێوە گەر پێش نوێژی کرد با بە خەفیفی نوێژەکەی بکا فان فیهم الکبیر والضعیف والصغیر بە تەمەنی تێدایە، منداڵی تێدایە، نەخۆشی تێدایە، لاوازی تێدایە، وذا الحاجەی هەیە، یانی کەسێکە ئیشی هەیە کاکە. وإذا صلى أحدكم لنفسه ئەگەر بە تەنیا بۆ خۆ نوێژی کرد فلیطل ما شاء. چونکە ئەوەی گوتی با لە هەر ڕکعەتە جاز دەکەی سوڕەی بەقەرە و لە دووەمی نیسائی بخوێنێت. بەس ئەتوو بۆ جەماعەت ناکرێ ئاگادار بێن. وەڵا حەتمیە مامۆستا دەگەر ئەو کاتی فەرقی زۆریش لە نەک فەرقی زۆریش هەیە بەڵام تقریبا هەموو کاتێک دە عرف کاریگەری هەیە لەسەر شتەکانە تو خەڵکانی ئەو کاتی وەڵا عالم زیاتر مەسەلەی واعظی دینی بە قوتتر بوو خەڵکەکە زیاتر دەهات نوێژەکەی بەڕێک و پێچی دەکرد چەند تاخیر با جێی لێ نەبوو ئێستا ئەوە نییە ئێستا هەندێک مامومانە خەریکە لەسەر درێژکردنەوەی ئیمام دەگەر ئیمامی وە شەڕ بێت. دەرێ مامۆستا بۆ هەندە درێژ کرد وانە ئەو ئینسان دائیمەن بە عورفەن وەسەتیەتێکی وەگری نوێژەکەی خەفیف کا بۆ ئەوەی کاریگەری لەسەر کەسەکان نەبێ ئیلا مەگەر لە حالەتێک ئیلا ئەن یەڕضا بتطویله محصورون یعنی مجموعەیەکە تو بەس ئیمام بۆ مجموعەیەک دەکەی ئەوانە ئەوە دەڵێن مامۆستا لەکەل خیار چەند درێژی دەکەیت درێژیکە ئەوە کەیفی خۆتە جی ئەو کاتی بەڵام ئیزنی لە کێوە گرت لەو مەزموعەی مەحسوڕ یعنی دیاری کراوە ناو مەزموعە دەگەر مامۆستای پێک هاتوونە دەڵێن چەندی درێژ دەکەی کەیفی خۆت بیتن ئەوە دروستە لەو حالەتەی ئیمام بۆی هەیە درێژی بکاتێن. دەکرێ ئەمە جاروها ئیمام پێش نوێژی دەکا کەسێک تازە خەریکە بگاتە نوێژ جاروها دەبینی لە ڕکوعا یان لە ئاخری پێشی سەلام بداتەوە هەستی پێکردە نەفەرەک دێ بڕک درێژی دەکا بۆ ئەوەی ئەو کەسەکەش پێ ڕابگا دەفەرمێ ویکره التطویل لیلحق الآخرون ئەسڵ وایە درێژکردنەوەی نوێژ درێژی بکەی بۆ ئەوەی ئەوانی تر پێ ڕابگان جا حتا دەڵێ ئەگەر عادەتیشان وابی ئەوانە بە بەردەوامی بێنە نوێژ یان عادەتیشیان نەبی یان زار وها دەبینی پیاوێکی گەورەی تێدایە لەبەر خاتری یا دەبینی نوێژەکەی درێژ دەکات و هەتا جەنابیان بێ پێ ڕابگا بە نوێژی جەماعەت ئا یان جارو ئەوانە مقەسیر و تەمبڕن هەر عادەتیان وایە کەنج دێن درەنگ دێن بەس بۆ ئەوەی ئیمام بۆیان درێژ کات و تاوەکو ئەوانی سیا پێ ڕابگەن ئەوە لە ئەسڵدا یعنی وەکو ئەسڵ حساب بکەین مەکروها بەڵام دەشکرێ کە دەڵێ مەکروها یعنی ئەولاترە نەیکات ئەگەر کردیشی کاریگەری لەسەر نوێژەکە نابێ. ئینجا ئەتوو ئەگەر هاتوو لە ڕکوعا بووی یان لە تەشەهودی ئەخیر بووی هەستت کرد کەسێک هاتە ژۆرێ ولو احس الامام ئیمام هەستی کرد فی الرکوع لە ڕوکنی ڕکوع بوو ئەو التشهد الاخیری لۆ لە ڕکوعی خۆی کەمەک تاخیر دەکا بۆ ئەوی ڕەکعەتەکەی بۆ حیساب بی بۆ لە تەشەهودی ئەخیری خۆی تاخیر دەکا بۆ ئەوی جەماعەتی پێ ڕابگا بداخل کەسێک تازە دەیەوێ بێتن ئیقتدایان پێ بکا دەفەرمێ لم یکرە انتظاره ئەوە مەکروه نیە مەکروه نیە بەڵام ئەوەش مەرجی بۆ دادەنێ ئێستا باسی دەکەین مەکروه نیە ئەگەر ئینتیزاری بکا فی الاظهر لەسەر ڕەئی اظهر بەڵام ئاگادار بن نەک لە هەموو حالەتێک ان لم یبالغ یبالیغ وەنیە بە کەسر لام نووسراوە وەنیە ان لم یبالغ فیه بەڵام بە مەرجێک مبالغە زۆر نەکا یعنی چوە ڕکوعی سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان هەمووی چەند یعنی نیو دەقە نابێ ها ببتە نیو دەقە ببتە دەقە ببتە دوو دەقە ئەوە هەر بچێ وڵا لە بە خاتری چێ ئەو مبالغە چی بێتامە ئەوە ناکرێتن ئینجا ئەوە یەک یعنی نابی مبالغەی وا تێبکاتن ولم یفرق بین الداخلین وەڵا ها ئەو فلانە کەسە قەینە دەبا خۆ تاخیر کەم وەڵا ئەو فلانە کەسە اللە اکبر زوو ڕۆیی یان زوو هەستەوە بەرێ باو بەڕانەگا ئەوە نا نابی فەرق بکات نێوان کەسەکان. جا کەسەکە برادەریتی کەسێکی کار بەدەستە ها نابی حسابی ئەو شتانە بکاتن بۆیە لە پێناوی خوا هەمویان وەکو یەک سەیر دەکاتن و بی هەموو وەکو یەک بن. ئیمامی نەوەوی دەفەرموێ، قلت المذهب استحباب انتظاره، مەزهەبی ئیمامی شافعی موستەحەبە ڕا ئینتیزار بکا، بەڵام دەفەرموون بەو شەرتانەی کە تازە باسمان کرد، موبالەغەی زۆر نەکا لەو تەتویلە، دوو جیاوازی نەکا. بەڵێ کاک عومەر پرسیار هەبوو؟ ئه واللە اعلم. بەڵام دەفەرموێ ولا ينتظر فی غیرهما، ئەوە لە ڕکوعی بۆی بە چ ڕابگا؟ بە ڕکعەتەکەی ڕابگا. لە تەشەهودی ئاخر بۆ ئەوەی وە بە چ ڕابگا؟ معقولە قیامی لۆ درێژ کە قیام چ عیلاقی بۆی دە وەنیە؟ یان سوزدەی بۆ درێژ کەیتەوە یان تەشەهودی دووەم قە تەشەهودی دووەم بۆش درێژ کەوە پێش ڕابگا ئەوە هەر بۆی حیساب نییە وەنیە؟ حیساب نییە یعنی وەکو ڕەکعەت دەڵێم نەک وەکو درو پاداشت نا. جا بۆیە تەنها لەو دوو شتانە لە ڕکوع و لە تەشەهودی ئاخیر لە غەیری ئەو دوانە هاتانی ئینتیزار بکا و چاوەڕێ بکاتن. وەڵڵاهی ئەوە شتێکە خەڵک دروستی کردووە و مخالفەی شەرعی نییە والله اعلم دەکرێ بۆ ئیمام هەستی پێ بکا وەلەو ئەحەسە با لەژێر ئەو ئیحساسە بی هەستکردنە بیتن یان جارەوە دەبینی تەقە تەقێکە یان غار دەدا کەمێک دەنگی ها هەست دەکا کەسێک تێ خراپ نییە خراپ نییە شتە ئه بەڵێ مامۆستا نا ئاخرەوە ئەسڵ وایە لە ڕکوعی ئینتزاری کا نەک لا لا ئەوە ئینتزاری کا چونکە دەفەرمێ ولا ينتظروا في غيرهما لە غیری نابی ئینتزار بکە دروستە شتەکە برێ دروست نیە دروستە دروستە کابرا زیاتر دەخوێنی بۆ ئەوی کەسانی تر زیاتر هەر بە قیامەکەی چونکە تو چ بە قیامێ چ بە ڕکوعی ڕاگەیشتی هەردووچی هەردووش هەر یەکە هەردوو ڕکعەتەکە دوو حسابە. وەڵاهی ئەوە ئەوە ئیسام قسەی لێ نەکا باشە بەس بزانم ئەوە ئیمام سەعدیان نەکا باشە بۆی فێر بن یا فێرم وایە قسەکە زۆر ڕاستە هەر حسابە بەس ئەجر و پاداشت وەکو ئەو کەسێ نییە کە لە بیدایەتی دێتن بەڵێ نا بەس لە ئەجر و پاداشت کەمتر وەردەگری بەڵێ ناخوێنی قەی ناکا تۆ مادام ئەمە کەس کەس بڕیار لەسەوەی نەداوە کە برێ نوێژەکەی قبول نییە یان جەماعەتەکەی پێڕ بەڵام فەرقەکە چییە ئەوەی لە بیدایەتی چوو ئەجر و پاداشتی خۆی وەردەگری ئەوە درەنگتر پێ ڕاگەیشتە ئەو ئەگە سەد ئەجر و پاداشتی وەگری ئەوە لەوانەیە یەک دانەی وەگری ئێوە فەرقی هەیە یان نیچی ها پێ بەش بوونەکەی لە هەموو ئەجر و پاداشتە ئەوە عقوبەیە ها ئەتوو هەر هاتیە مزگەوتی مزگەوتی بۆ خۆت بێ بەش دەکەی لە تەکبیر ئیحرام بۆ خۆت تاخیر دەکەیت. بە ئەنقەستیش بی بەڕێزم ئیمام تحمل دەکا ئیمام تحملی دەکا کە ئەگەر لە ڕکوع پێ ڕاگەیشت تحملی دەکا یعنی بەس فەرقەکە دەگرێت سەر نیەتی کەسێکە کەسێک هەیە بەخۆی تاخیر بووە کەسێ بە قەستی وا دەکا ئەوەی بە قەستی وای نەکردیە ئیحتیمالە خوای گەورە ئەجر و پاداشتی وەکو ئەوی تر بدات و عوزری هەبی پێ ڕانەگەیشتی وەنیا لە بەس ئەوی تر لە ئەو ئەجر و پاداشتە بێ بەش دەبیتن وەکو ئەو کەسە نییە کەوا لە بیدایەتی لەگەڵ دابووە یان زووتر پێ ڕاگەیشتە. مەسەلەیەکی تر سەڵاتی مونفەرید لە جەماعەت یانی دەبینی جارەها جەماعەت هەیە کەسێک بە تاقی تەنیا لە دواوە ڕاوەدەوەستی. ئه. ویسن للمصلی وحدە ئەگەر هاتوو ئەوە ببورن جارێ باسی ئەوەی ناکەن ئەو لە دواتر باس دەکرێ و باسی ئەو دەکات و کەسێک نوێژی بە تەنیا کردیا یان ئەتوو لە ناو جەماعەتێک نوێژت کردیا دواتر جەماعەتێک دەکرێ ئایا دەکرێ ئەمن نوێژەکەی یەکەمم بە تەنیا کردێ بچمە ئەو جارەی بە جەماعەت بکەمەوە یان جەماعەتێک کردوومانە جەماعەتێش کەش دەکرێت و دەتوانین بچینە جەماعەتی دووەمیش یان ناتوانین ئەو باسی ئەو بابەتی ئەوی تر دواتر دینە سەرێ ویسن للمصلی کەسێک گەر نوێژکەر بیتن سوننەتە بۆ ئەو جا سەڵاتەکە مەکتوب بیتن ئەدا بیتن وحدە بە تەنیا کردیتی وکذا جماعة هەروەها گەر بە جەماعەتیش بوو فی الأصح لەسەر ڕەئی ئەصحە ئیعادەتها دەتوانێ ئەو نوێژە چ لێ بکاتەوە دووبارە بکاتەوە مع جماعة یدرکها دەگاتە جەماعەتێک کە دەبینی ئەو جەماعەتە بەوان ڕادەگاتن نوێژەکەی لەگەر ئەوان بکاتن هەروەکو پێغەمبەر درودی خوای لەسەر بێ لە فەرموودەیەک کە ئیمامی ئەبو داود گێڕایتەوە. دەفەرمێ صلى الصبح فرأى رجلين، پێغەمبەر صلی الله علیه و سلم نوێژی بەیانی کرد بینی دوو پیاو لم یصلیا معه، دوو کەس لەگەوی نوێژیان نەکرد. فقال ما منعكما ان تصلیا معنا، چ ڕێگر بۆ ئێوە نوێژ لەگەڵ ئێمە بکەن؟ قالا وتیان صلینا فی رحالنا، ئەمە لە ماڵەوە نوێژمان کردووە. فقال اذا صلیتما فی رحالکما، ئەگەر لە ماڵەوە نوێژتان کردووە یان لە ڕەحلەکەی خۆتان نوێژتان کردووە، ثم اتیتما مسجد جماعة، دواتر هاتنە مزگەوتێک کە جەماعەت لێ دەکرا، فصلیاها، نوێژەکانی خۆتان چ بکەن؟ بکەنەوە، معهم، لەگەڵ وان، فانها لکما نافلە، ئەو نوێژەتان بە چ بۆ حیساب دەبی؟ بە سوننەت حیساب دەبیتن. بەڵێ دروستە؟ دروستە بەڵێ بەس خەڵک هەموو قیت دەبێت تۆ نوێژی بە جەماعەت دەکات و لەوێ دانیشتی لەوانەیە کەسێک زەنی خراپت پێ بە خۆش لە مەوقعی زەنی خراپ ئەسل وایە بە دوور بخەیت کەسێک ما نەری ئەوانە نوێژ نەکەرن هەزارێ حکومەکەی خراپتریش دەبی ئە هەتا لە فەرموودێش کە ینی ئەبو سەعیدی خودری دەگێرتەوە دەفەرمێ پێغەمبەر صلی الله علیه و سلم ابصر رجلا یصلی وحده، بینی کەسێک بە تەنها نوێژ دەکا دیارە و بە درەنگ هاتیە ئەوان جەماعەتیان کردە درەنگ هاتیە فقال الا رجل يتصدق على هذا فليصلي معه، کەس نییە خێرەکی بکا لە گەروێ نوێژ بکا بە جەماعەت تاوەکو ئێویش ببێتە جەماعەت. جا بۆیە لە مەزهەبی ئەبو حەنیفە ئەوە دەکاتە بەڵگە لە مزگەوت یەک جەماعەت دەکرێ. دووەم کە تاخیر بوون بۆیان نیە نوێژ بە جەماعەت بکەن مەگەر ئیمام ڕێیان پێ بدا، چونکە لەو فەرموودەی دەفەرمێت کێ ڕێی پێدا؟ پێغەمبەر صلی الله علیه و سلم. پێغەمبەری چیە؟ ئیمامە. کەواتە لەسەر مەزهەبی ئەبو حەنیفە جەماعەتی دووەم و سێیەم ناکرێت مەگەر ئیمام ڕێیان پێ بدات. بری کاکە لەسەر ئەو فەرموودەی بری کاکە هەستن نوێژی خۆتان بە جەماعەت بکەن. ئێ کامەیان بە فەرز حساب دەبی کامەیان بە سوننەت حساب دەبێت؟ دەفەرمێ وفرضه الأولى في الجديد، لە قەولی جدید ئیمامی شافعی یەکەم بە فەرز حساب دەبی دووەمیان دەبتە چێ؟ نافلە. بەڵام لە قەولی قەدیما دەفەرمی هیچی دیار نابی هەردووکان دەکا دەکرێتن هەردووکیان خوای گەورە یعنی دواتر یەکی بە فەرز و یەکی بە سوننەت دادەنێتن. بەڵام دەفەرمێ والأصح، باشە لە دووەمیان چ نیەتێک بینین؟ والأصح أنه ينوي بالثانية الفرض، حتى دووەمیش نیەتی چ دەینی؟ نیەتی فەرض دەینی. تۆ کەچی نوێژەکەشت کردووە فەرزەکە وەنیە دووەمیش نیەتی فەرض دەینی. ئه ڕوخسەت هەیە نوێژ نەکرێ نوێژی جەماعەت؟ عوزر هەیە هیچ عوزرەکەی ڕێ پێ بدات کە تو نوێژی جەماعەت نەکەی؟ بەڵێ دەفەرمێ ولا رخصة في تركها، بەخۆی ڕوخسەت نییە لە تەرکی نوێژی جەماعەتا. وإن قلنا حتى لەسەر ئەو ڕەئیەش کە گوتمان هي سنة لە بیدایەتی وەنیە؟ ئه إلا بعذر، مەگەر کەسەکە عوذری هەبیتن. چونکە پێغەمبەر درودی خوای لەسەر دەفەرمێ من سمع النداء فلم یأته فلا صلاة له فلا صلاة له إلا من عذر، کەسێک ئەگەر جێی لە بانگ بوو نەهاتە نوێژی جەماعەت ئەوە نوێژی بۆ نییە مەگەر عوزری هەبێ. جا هەندێک دەفەرموون فلا صلاة له کاملة، یعنی نوێژی کاملی بۆ نییە نەک نوێژەکەی قەبوڵ نییە. حەشە دەڵێ ظاهری نەسەکە وەردەگری دەری نوێژی هەر قەبوڵ نییە. ئه ئەوە کە ئیبن ماجە ڕەحمەتی خوای لێ بی گێڕایتەوە. إلا عذر، دوو جۆر عذرمان، عذرمان هەیە عامە زۆرینەی ناتانی بێ، عذریشمان هەیە خاصە. عامەکان وەکو چی؟ کە مەتەڕین، باران دەباری. جا بارانیش زانایان دەفەرموون ئەو بارانەی کەوا جلت تەواو تەڕ دەکات نەک چەند پشکێک دەباریتن، یعنی یبل الثوب، جلکەکەی تەواو تەڕ. جا بارانەکە چ شەو بی چ ڕۆژ بی، یعنی شمولی هەردوو کاتی دەکاتن. ئەو ریح عاصف، یان بایەکی بەهێز، بای بەهێز. ئەوە تەقریبەن لە بۆ سەردەم تا سەردەمەوە کاریگەری هەیە. لە جاران ئەگەر لە منتقەی سەحرای عەرەبی و من خێمەوانەگە با ئەچی بە قوت هەبا وەکۆ دەرە چاو چاوی نابیت هەندە ناخۆشە وەنیە؟ جا فەرقەکان یعنی ئەوە دەگۆڕدرێ دەبین ئەگەر بایەکی بەهێز بوو تو نەتوانی لە ڕێگا بڕۆی یان ترسی ئەوە بوو شتێک لە شوێنێک بەرز دەبتۆ پێت دەکەوی ها هەندی حسابێشتان ئەوەش ئیشاءاللە بە عوزر دادەدرێ. بەڵام ڕیحی عاسیفەکە بە چ کاتێک؟ بەس بە شەو ئاگادار بن شەو، چونکە شەو ناخۆشترە زیاتر، بە ڕۆژ ئەهوەنترە. وەکەذا وەحل، وەحل یعنی قڕ، باران باریە و قڕە. قوڕ، قوڕ بە قوڕ دروست بووە، قوڕێکی بەڵام وحل شدید، قوڕێکی زۆر زۆر یانی کاریگەری هەبیتن، لەبەرئەوەی جل و بەرگت پیس دەبی، ئیحتیمالی بەربوونەوەت هەیە، ئەو شتانە هەمووی کاریگەریە علی الصحیح لەسەر ڕەئی صحیحی مەزهەبە، هەندێکیان دەفەرموون مادام باسی ئەوە کرا دەکرێ بەفریش بە هەمان شت بە عوزر دادەندرێتن، بەفر بەفر بارین یان شەقچە. جار وا دەبینی شەو ساماڵە و بەیانیەکە یەک پارچە هەمووی شەختەیە ئەوە دروستە ئەوەش دەبێتە عوذر ئەوە عام بوو عوذری عام عوذری خاص تایبەتمەند چیە کە مەڕەضین کەسێک نەخۆشە بۆی هەیە نوێژی بە کۆمەڵ نەکا لە ماڵەوە بە تەنێ بکا یان وحەڕین وبەردین شەدیدەینی گەرم زۆر گەرم یان زۆر سارد. ئەوەش بەهەمان شت لەبەرئەوەی مەشەقەت و ناخۆشیە ڕۆیشتن لەژێر ئەو گەرمات یان لەژێر ئەو سەرمای دەکرێت ببێتە عوزر نوێژی بەکۆمەڵ نەکەیت وجوع وعطش ظاهرین هەروەها بەڵێ مامۆستا گیان فەرموون. خوف باس نەکرا بەس دێن یەک دوو حالەت باس دەکا ان شاء الله لەوێ باس دەکەین ئێ برسیەتیەک و تێنویەکێکی زۆر کانی کابرای هێخستووە ظاهرە هانی وەکۆی گوتی لار بووە هەندە کاریگەری لەسەر کردووە بە هەمان شت یان دەبینی خواردن دانراوە ئێ تو وڵی خواردن زەروا لە پێشی دانرایە سفرە بانجی دا دەرێ دەکرێت و شتێک لقمەیەک دوو لقمان بخۆین ئەلعقل ئەو شتێک کەەوە هاتە کەمێک بیشێنی ئینجا دەتوانانی نوێژی جەماعەتەکەی خۆی لە دەست نەدا و مدافعات و حەدەثین هەروەها تەنگاوە کەسێک ئەگەر تەنگاو بیتن بە هەمان شت ناکرێ ئەو کەسە بچی نوێژی بە جەماعەت بکە لەبەر ئەوەی ئاگای لە نوێژی جەماعەتە نییە. وخوف ظالم مامۆستا ئەوە باسی دەکا ترس لە کەسێکی ستەمکار جا خەوفەکە چ لەسەر نەفسی خۆت بی ئیحتیمالە بتگری بتکوژی یان لەسەر ماڵت تۆ گەر بڕۆی ئیحتیمالە ماڵەکەت پاتار بکرێ بدزرێت بە هەمان شت بە عوذر دانراوە هەروەها دەتانی لەبەر ساحێبی قەردیش دیسان نەچیە مزگەوت وملازمەتی غەریم معصیرین معصیر یعنی کابرای قەردار پارەی نییە بداتەوە نیەتی حالیان پارەی لەبەردەست نییە تووشی ساحێب قەرد دەبی دەتگریتن ها ئەزیەتت دەداتن دەکرێت لەو حالەتەش یعنی ترس لەو حالەتەش ئینسان نەچێ. حەتمیەن دەبی کاتی بەسەر چوبی ئەوە لە مەوعیدی خۆی تێپەڕیە نیشی دی بداتەوە چونکە تۆ گەر کاتی هەبی صاحب قەرد توانای نییە زەختت لێ بکەوە نییە ناتوانی چن ئه وعقوبة يرجى تركها إن تغيب أياما زار هەڵەیەکی کردیە عقوبەیەک لە ڕووی لە مەحکەمەی بۆی دەرچوە بەڵام دەزانی ئەگەر ئەو سێ چار ڕۆژەی خۆ بشارتەوە لەبەر چاوان نەبی احتیمالە چی لێوێ سوک بێ لەسەری بۆی هەیە ئەوەش دەبتە عوزر دەبێتە عوزر بەڵام ئەوە دەرێ ئەگەر هاتوو ئەو حەقانە کە عەفوی تێدا هەیە ئەگەر عەفوی تێدا نەبوو ئەو هیچ کابرا هەر دەبی ملکەچ بێتێن و هەروەها وعورین هیچی نییە دەبە بکە خۆی پێدا بەش ڕووتە بە هەمان شت ئەو کابرایە یعنی بۆی هەیە نوێژی جەماعەت نەکا وتأهب لسفر مع رفقة یان دەبینی کابرا دەگەر جەماعەتێکی برادەری خۆیان ئەو خەریکن خۆیان ئامادە کردووە دەڕۆن کاکان گو ڕاوەسم دەسمە جەماعەت ئاخر احتیمالە ڕاوەسان نەبی جاروا پاس کاتی هەیە دەڕوا سەیارە وەنیا ناکەی ڕابەستی ئەوە دەبتە عوزر بۆ تێیە نوێژەکەی بە جەماعەت نەکەی وأكل ذي ريح كريه خواردنی شتێک بۆنی ناخۆش بیتن جا سیرە، پیازە، قیاس لە سەروی جگارەیە، نێرگەلەیە، ها ئەوانە هەمووی مەشمولە. لەبەرئەوەی پێغەمبەر درودی خوای لەسەر بێ دەفەرمێ من أكل الثوم ها ئەو نازانم چ دەفەرمێ فليعتزل مسجدنا با بە اعتزالی مزگەوتی من بکە چونکە يتأذى منه الملائكة ئەوەی کە پێی ئەزیەت دەبینی مەلائیکەتە چونکە مەلائیکەتش لەگەر ئەو جەماعەتە چیە حضوری ئامادەبوونیان دەبیتن. جا بۆیە کەسێک گەر ئەو شتانەی خوارد با نەچیتن. هەروەها دەبینی ئەتوو چیە لای خزمێکت حضور و قریب چیە لای خزمێکت محتضر بەڵام لە سەرەمەرگە ئەو خزمەت بلا متعاهدین ئەتوو ئەگەر بچێ نوێژی جەماعەت کەس نیە لەوێ خزمەتی بکە ئاگای لێبی کەواتە چی بکەی باشترە لای نەخۆشەکەی بە کە گیان دەدا نەوەک بچی نوێژی کۆمەڵەکە بکەیت چونکە عوزرت بۆیە. جا متعاهد یعنی کەسێک خزمەتی بکاتن، ئەو یەئنس به، ئەو کەسە دڵی بە تو خۆشە، دڵی بە تو خۆشە مەچۆ نوێژی جەماعەت لەلای ئەو دابنیشە. ئەوەش بە چ حساب دەبیتن؟ ئەوەشیان بە عوذر بۆ کەسەکە دادەندرێتن. وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم.